سڵاوتان لێبێت هاوڕێیان خۆشحاڵم کە دووبارە لە ڤیدیۆیەکی نوێدا گەڕامەوە لای ئێوەی ئازیز و خۆشەویست کاتێک خودای گەورە نیعمەت و ڕزقی بە ژیانت بەخشی ئەوا دەبێت تۆش قەدری ئەو نیعمەتە گەورەیە بزانیت بۆ ئەوەی خودای گەورەش نیعمەتی زیاترت بەسەردا بڕژێنێت بەڵام بەداخەوە لەم ژیانەدا کەسانێک هەن سەرەڕای هەموو ئەو نیعمەتە باشانەی کە خودای گەورە پێیانی بەخشیوە لە دەست و قاچ و نیعمەتەکانی تریش بەرامبەر ئەوە دژایەتی خودای گەورەی و مەزن دەکەن و قسەی پێ دەڵێن پەنا بە خودا بەڵام دواتر خودای گەورە بەڵا و ناخۆشیەکیان توش دەکات کە بە هیچ جۆرێک پێیان چارەسەر ناکرێت لەم ڤیدۆیەدا چیرۆکی کەسانێکتان بۆ دەگێڕمەوە کە دژایەتی خودای گەورەیان کردووە بەڵام دواتر بەڵای گەورەیان توش بووە بەهۆی قسە و کردەوەکانیانەوە ئەگەر تۆی بینەری بەڕێز گرنگی بەم بابەتە دەدەیت ئەوا دەتوانیت تا کۆتایی ڤیدۆکە بینەر بیت. یەکەم، ئەمە مولحیدێکی عەرەبە، قسەی ناشرین بە خودای گەورە دەڵێت و بە جۆرێک مامەڵە دەکات کە خودای گەورە لە بەردەمی بێت و پاشان قورئانێک دەهێنێت و مۆڵەتی پێنج خولەک بە خودای گەورە دەدات و دەڵێت من ئێستا ئەم قورئانە دەدڕێنم و تفی لێ دەکەم و ئەگەر دوای ئەو پێنج خولەکە وەڵامم نەدەیتەوە ئەوە مانای ئەوەیە تۆ ڕاستەقینە نیت و ترسنۆکیت پەنا بە خودا پاشان قورئانەکە دەهێنێت و بە پێش چاوی بینەرەکانەوە تف لە قورئانەکە دەکات و لاپەڕەکانی دەدڕێنێت و قسەی ناشرین بە خودای گەورە دەکات پەنا بە خودا وە ئەم کەسە ئەمە کاری یەکەمی نیەتی خاوەنی چەندین ڤیدۆی تر هەیە کە ڕکابەری خودای گەورە دەکات و دەڵێ من لە خودا مەزنترم پەنا بە خودا بەڵام خودای گەورە وەڵامی دایەوە و دوای چەند مانگێکی کەم توشی نەخۆشیەک بوو لە نێو دەمیدا کە خوێن لە هەموو دەم و ددانیەوە دەردەچوو و هەر شتێکی بچووک بەر ددانی بکەوێت ئازارێکی یەکجار زۆری پێ دەگەیەنێت و ناتوانێت هیچ خواردنێک بە خۆشی بخوات و ئەمە پزیشکەکان پێیان وتووە کە ئەمە هیچ چارەسەرێکی نییە و جۆرە نەخۆشیەکە نادیارە و فەرموون بینەری ئەم ڤیدۆیە بن کە ئازارەکانی دژایەتی کردنی خودای گەورە چی لێ بەسەر هێناوە. دووەم، لە ساڵی 2017 لە ناوچەی کامبینای لە بەڕازیل کچێک دەیویست لەگەڵ هاوڕێکانیدا بە ئۆتۆمبێلەکەیان بچێ بۆ گەشتێکی چەند ڕۆژە و دواتر بگەڕێنەوە و دایکی کچەکە زۆر خەمی کچەکەی بوو چونکە هاوڕێکانی کچەکە هەموویان حەبخۆر و سەرخۆش بوون لە کاتی لێخوڕینی ئۆتۆمبێلدا چەندێک داوای لە کچەکەی کرد کە لەگەڵیان نەڕواتە دەرەوە بەڵام کچەکەی بە قسەی نەکرد، بۆیە دایکی دەستی کچەکەی گرت و پێش ئەوەی بڕوات پێی گوت، بڕۆ کچەکەم خوات لەگەڵ بێت ئەڵڵا بتپارێزێت، بەڵام کچەکەی پێی گوت من ئەڵڵام ناوێ لەگەڵم بێت و هیچ پێویستیم پێی نییە و ئەگەر ئەڵڵا ویستی لەگەڵمان بێ بۆ گەشتەکە ئەوا هیچ شوێنێکی نییە جگە لە سندوقی ئۆتۆمبێلەکە، ئەگەر ویستی لەگەڵمان بێت ئەوا با بچێتە نێو سندوقی ئۆتۆمبێلەکەوە. پەنا بە خودا ئەمەش کفرێکی گەورەیە و بەو شێوەیە ئەم کچە دژایەتی خودای گەورەی کرد. و دوای ڕۆشتنی کچەکە بۆ گەشتەکە، دوای چەند سەعاتێک هەواڵ بۆ دایکی کچەکە هات کە کچەکەی و هەموو ئەو هاوڕێیانەی کە لەگەڵی بوون تووشی ڕووداوێکی هاتوچۆ بوونە کە ڕووداوێکی زۆر مەترسیدار بووە و هەموو ئەوانەی کە لەنێو ئۆتۆمبێلەکە بوون گیانیان لەدەستدا و هیچیان بە ساغی دەرنەچوون. وە شتە سەیرەکە ئەوەیە ئۆتۆمبێلەکە هەمووی تێکشکا بەڵام تەنها سندوقی ئۆتۆمبێلەکە نەبێت کە هیچ زیانێکی پێ نەگەیشت تەنانەت پاکەتێک هێلکەی تێدابوو هیچ یەکێک لە هێلکەکان نەشکابوو و هیچ زیانێکی پێ نەگەیشتبوو کە ئەویش بۆیە هۆی سەرسوڕمانی هەموو لێکۆڵێرەوەکانی ڕووداوەکە. سێیەم، کریستینا هوایت، ڕۆژنامەنووسێکی ناودارە، قسەیەکی بڵاو کردبوویەوە کە تێیدا گوتبووی، قورئان کە قسەی خودای تێدا نووسراوەتەوە، بێتامترین و ناخۆشترین کتێبە لە جیهاندا، پەنا بە خودا. بەڵام لە شەشی فێبرایەری ساڵی 2017، خودای گەورە سزای دا لەسەر ئەو قسەیە و بە سووتاوی لەنێو سندووقی ئۆتۆمبێلەکەی دۆزرایەوە. چوارەم، نەمرود، یەکێک بوو لە بەهێزترین دەسەڵاتدارەکان لە سەردەمی فیرعەونەکاندا و دەوڵەمەندترین کەسی ئەو سەردەمە بوو کە حوکمڕانی بەسەر بەشێکی زەویدا دەکرد و بە جۆرێک خۆی پیشان دەدا کە تەنها ئەو خودایە و هیچ خودایەکی دیکە بوونی نییە پەنا بە خودا و بە زۆر میللەتەکەی ناچار دەکرد کە تەنها ئەو بپەرستن و کڕنوش بۆ ئەو ببەن و بە خودای خۆیانی بزانن و ئەگەر خواردنیان بویستایە دەبوایە بچوونایە بۆ لای ئەو و لێی بپاڕێنەوە بۆ ئەوەی پێیانی ببەخشێت. و ڕۆژێکیان پێغەمبەر ئیبراهیم ڕەزامەندی خودای لەسەر بێت چوو بۆ لای نەمرود بۆ دەستکەوتنی ئەو خواردنانەی کە دابەشی دەکرد، نەمرود پرسیاری لێی کرد و گوتی، خودای تۆ کێیە؟ ئەویش وەڵامی دایەوە گوتی، خودای من اللە یە کە توانای زیندووکردنەوە و لەناوبردنیشی هەیە. پاشان نەمرود زۆر توڕە بوو بەو قسەیە و گوتی من لە خوداکەی تۆ باشترم منیش توانای زیندووکردنەوە و لەناوبردنم هەیە. پاشان نەمرود دوو زیندانیکراوی هێنا و یەکێکیانی کوشت و هیچی لەوەی دیکە نەکرد و پاشان بە پێغەمبەر ئیبراهیمی گوت بینیت منیش توانای لەناوبردن و زیندووکردنەوەم هەیە؟ پاشان دووبارە بە پێغەمبەر ئیبراهیمی گوتەوە ڕەزامەندی خودای لەسەر بێت پێم بڵێ ئێستا کێ خودای تۆیە؟ ئەویش دووبارە وەڵامی دایەوە گوتی خودای من ئەو خودایەیە کە خۆر لە خۆرهەڵاتەوە هەڵدێنێت وە ئەگەر تۆ خودایەکی ڕاستەقینەی ئەوا خۆرەکەمان لە خۆرئاوابوونەوە بۆ دەربهێنە وە نەمرود بەرامبەر ئەم قسەی پێغەمبەر ئیبراهیم پەشۆکا و هیچ وەڵامێکی پێ نەبوو دواتر نەمرود بڕیاری دا شەڕ لەگەڵ خودادا بکات هەموو سەربازەکانی کۆکردەوە و بردیانی بۆ جەنگ کردن بەرامبەر خودا. پاشان خودای گەورە وەڵامی نەمرودی دایەوە بەرامبەر دژایەتی کردنەکە و کۆمەڵێک مێرووی زۆری نارد بۆ گیانی نەمرود و سەربازەکانی و بەو شێوەیە هەموو سەربازەکانی نەمرودی لەناو برد و و نەمرودیش مێشێک لە ڕێگەی گوێچکەکانیەوە چۆیە نێو سەری نەمرودەوە کە بە خێرایی خۆی دەکێشا بە نێو سەریدا کە ئەوەش بۆیە هۆی کوشتنی نەمرود چونکە نەمرود سەری دەدا بە دیوار و زەویەکەدا و خزمەتکارەکانی بە دار و بە پێڵاو لە سەریان دەدا بۆ ئەوەی ئازارەکانی کەمەوە بێت بەهۆی مێشەکەی نێو سەریەوە و بەو جۆرە خودای گەورە سزای نەمرودی دا و کوشتی. پێنجەم، لەوانەیە تێبینی دژایەتیکردنی خودا بکەی لەلایەن ئەو کەسانەی کە خاوەنی ئایینی جیاوازن، بەڵام بەڕاستی شتێکی زۆر ناخۆشە ئەگەر ببینی کەسێکی موسوڵمان بێت و دژایەتی ئایینی خۆی بکات. ئەم ئافرەتە ناوی خەدیجەیە کە ناوی هاوسەرەکەی پێغەمبەرە دروودی خوای لەسەر بێت و دانیشتووی شاری پاریسە لە فەڕەنسادا و بە ناوی ئازادی ڕادەربڕینەوە هەڵسا بە بڵاوکردنەوەی چەند وێنەیەک کە تێیدا پەڕەکانی قورئانی پیرۆز دەسوتێنێت. ئەم ئافرەتە بەم کارە بە تەواوەتی سەلماندی کە دژایەتی خودای گەورە دەکات. بەڵام بزانن خودای گەورە چۆن وەڵامی ئەم ئافرەتەی دایەوە. ئەم ئافرەتە دوای تەنها یەک هەفتەیەک کۆچی دوایی کرد، ئەویش بەهۆی ڕووداوێکی هاتوچۆی ترسناکەوە کە بۆیە هۆی کوشتنی ئەم ئافرەتە. پەنا بە خودا ئەمەش دواڕۆژی ئەو کەسانەیە کە دژایەتی قسە پیرۆزەکانی خودای گەورە دەکەن. شەشەم، فیرعەون. بە خەڵکەکەی دەگوت من خودای ئێوەم و پێویسە من بپەرستن، پەنا بە خودا. و چیرۆکی زۆری هەیە لەگەڵ پێغەمبەر موسادا ڕەزامەندی خودای لەسەر بێت. فیرعەون بەنی ئیسرائیلی وەک کۆیلە لێکردبوو لە بن دەستی خۆیدا و دەیویست بە دوای پێغەمبەر موسا بکەوێت و خۆی و هاوەڵەکانی بکوژێت و بە فرمانی خودای گەورە پێغەمبەر موسا ڕەزامەندی خودای لەسەر بێت توانی دەریاکە بکاتە دوو کەرتەوە و خۆی و بەنی ئیسرائیلەکان بە نێویدا بڕۆن بۆ ئەوەی لە دەستی فیرعەون و هێزەکەی خۆیان ڕزگار بکەن. وە کاتێک ئەوان لە دەریاکە پەڕانەوە، فیرعەون و سەربازەکانی ویستیان بە شوێنیان بکەون و بیانکوژن، وە ئەوانیش بە شوێنەکەی پێغەمبەر موسادا ڕۆشتن، بەڵام خودای گەورە لەو کاتەدا دەریاکەی گەیاندەوە یەک و فیرعەون و سەربازەکانی لەناو برد. حەوتەم، ئەکتەرێکی ئەمریکی، مارلێن مۆنرۆ، بەناوبانگترین ئەستێرە و ئەکتەرەکانی هۆلیود بوو لە پەنجاکانی سەدەی پێشوودا و بە مانای وشەی جوانی دێت هەتا ئەم کاتەی ئێستامان و لە یەکێک لە ئاهەنگەکاندا پیاوێکی ئیماندار چوو بۆ لای بۆ ئەوەی هانی بدا کە باوەڕ بە ئەڵڵا بکات و ئەو بپەرستێت و کاتێک پیاوەکە قسەی لەگەڵی دەکرد ئەو پێی گوت تۆ کێی؟ ئەویش گوتی ئەڵڵا منی ناردووە بۆ لای تۆ ئەویش گوتی من ئەو ئەڵڵایەم ناوێ کە باسی دەکەی و هیچ پێویستیم پێی نییە پەنا بە خودا و دوای ماوەیەکی کەم لە نێو ژوورەکەی بە کوژراوی دۆزرایەوە و شوێنی برینێکی گەورە بە جەستەیەوە دیار بوو و تا ئێستا نازانرێت کە خۆی ئەو کارەی ئەنجام داوە یاخود کوشتیانە. هەشتەم، ئەبرەهەی حەبەشی، سەرکردەی سوپاکان بوو لە حەبەشەدا و توانی دەست بەسەر شانشینی حەمیردا بگرێت لە یەمەن و خۆی کرد بە پاشای ناوچەکە و لە سەنعا کە پایتەختی یەمەنە کەنیسەیەکی گەورەی دروست کرد بە ناوی القلیس و زۆر بە پوختی ئەو کەنیسەی دروست کردبوو و گرنگیەکی زۆری پێی دەدا ئەویش بۆ ئەوەی عەرەبەکان نەچن بۆ سەردانی کردنی کەعبەی پیرۆز و لە جیاتی ئەوە سەردانی کەنیسەکەی بکەن و کەسێکی هەڵبژاردبوو بۆ ئەوەی هانی عەرەبەکان بدات لە جیاتی ئەوەی حەجی ماڵی خودا بکەن بێن حەجی کەنیسەکەی ئەو بکەن و چەند کەسێکی عەرەب تیرکەوانیان لەو پیاوە دا و کوشتیان و کاتێک ئەبرەهەی حەبەشی ئەمەی بینی زۆر پێی توڕە بوو و بڕیاری دا سەربازەکانی کۆبکاتەوە و بە فیل هێرش بکاتە سەر کەعبەی پیرۆز و بیڕوخێنێت و کۆمەڵە فیلێکی گەورەی ئامادە کرد و بەڕێ کەوت بەرەو مەککە و لە ڕێگای چوونی بۆ مەککە زۆر لە موسوڵمانان هاتن ڕێگریی لێ بکەن بەڵام سوودی نەبوو هەموویانی شەهید دەکرد و پاشان عەبدولموتەڵیب هات کە باپیرەی پێغەمبەرە دروودی خوای لەسەر بێت بۆ ڕووبەڕووبوونەوەی ئەبرەهەی حەبەشی و ئەو کات پێغەمبەر دروودی خوای لەسەر بێ هێشتا لە دایک نەبووبوو و هەر بۆ زانیاریتان لەو ساڵەدا لە دایک بووە و ئەبرەهەی حەبەشی دەستی بەسەر ئیبلی بەنی هاشم گرتبوو. و باپیرەی پێغەمبەر درودی خوای لەسەر بێت داوای لە ئەبرەهەی حەبەشی کرد کە ئیبل ئازاد بکات و بیگەڕێنێتەوە بۆ لای خێزانەکەی و ئەبرەهەی حەبەشی گوتی تۆ مافت نییە بەسەر ئیبلەوە لە ڕاستیدا تۆ کێی هەتا ڕێگری لە من بکەی ئەویش گوتی من ئەو کەسەم کە ئیبلم گەورە کردووە و من پارێزگاری لێ دەکەم پاشان ئەبرەهەی حەبەشی فرمانی بە سەربازەکانی کرد کە کەعبەی پیرۆز بڕوخێنن. وە کاتێک بە فیلەکان نزیک بوونەوە لە کەعبەی پیرۆز، ڕاستەوخۆ شتێکی سەیر ڕوویدا، فیلەکان لە ڕۆشتن بە ڕێگادا وەستان، وە زۆر جوڵەی سەیریان ئەنجام دەدا، بە جۆرێک دەجوڵانەوە کە ئەوان زۆر توڕە بوونەوە وە بۆ شوێنێکی هەڵە هێناویانە، وە بە هیچ کام لە سەربازەکان نەدەگرتران بەهۆی توڕەیی فیلەکانەوە، وە پاشان خودای گەورە و مەزن کۆمەڵە باڵندەیەکی زۆری نارد بۆ گیانی ئەبرەهەی حەبەشی و سوپاکەی، کە ناسرابوون بە باڵندەی ئەبابیل، وە هەر یەکێک لەو باڵندانە سێ بەردی ئاگرینی پێ بوو، کە دوو بەردی بە قاچەکانی هەڵگرتبوو و بەردێکشی بە دەمی هەڵگرتبوو و پاشان باڵندەکان بە فرمانی خودای گەورە ئەبرەهەی حەبەشی و سوپاکەی بەردباران دەکەن و هەموویان لەناو دەبەن ئەمەش بەهێزترین ڕووداوی دژایەتیکردنی خودای گەورە بوو لە مێژوودا پاشان ئەوانەی کارەکەیان ئەنجامدا هەموویان لەناو چوون و خودای گەورە باسی ئەم ڕووداوەی کردووە لە قورئانی پیرۆزدا. ئەمەش چیرۆکی ئەو کەسانە بوو کە دژایەتی خودای گەورەیان کردووە و پاشان خودای گەورە وەڵامیانی داوەتەوە وە بێگومان هەر کەسێکش دژایەتی خودای گەورە بکات ئەوە وەڵام دەدرێتەوە. هیوادارم ڤیدۆکە جێگای ڕەزامەندی هەموو لایەکتان بووبێ ئەگەر ڤیدۆکەمتان بەدڵ بوو ئەوا ڵایکی ئەم ڤیدۆیەم بۆ بکەن و هەروەها share ی بکەن لەگەڵ هاوڕێکانتاندا وە ئەگەر ئەتانەوێ هەمیشە بابەتی زیاتر لە کەناڵەکەم ببینن ئەوا هەر ئێستا subscribe ی کەناڵەکەم بکەن و زەنگۆڵەی تەنیشت subscribe ەکەشەوە چالاک بکەن بۆ ئەوەی بابەتەکانتان بە ئاگادارکردنەوە پێ بگات و ئەوەش گەورەترین پشتگیریە بۆ کەناڵەکەم بۆ ئەوەی بەردەوام بم لەسەر کارەکانم و هەروەها ڤیدیۆی زیاتریشتان بۆ دابگرم و ئەگەر هەر ڕەخنە و پێشنیارێکتان بۆمان هەیە یاخود بیرۆکەی ڤیدیۆیەکتان بۆمان هەیە ئەوا دەتوان لە comment ی ئەم ڤیدیۆیەدا بۆمانی بنوسن و ان شاء اللە وەڵامتان دەدەمەوە و دووبارە سوپاستان دەکەم بۆ تەماشاکردنی ڤیدۆکەم تا ڤیدیۆیەکی تر و تا کاتێکی تر هەر شاد و بەختەوەر بن و خواتان لەگەڵ بێت و ئامانەتی خوا بن.